ئەمڕۆ نۆزدەیەمین ساڵیادی ڕاپەڕینی کوردە لە سووریادا. کۆشکی سپی خەڵاتی ژنانی ئازا و بوێری بەردەم ئاڵنگارییەکان دەکات. بەرنامەی ناوکی ئێران و ڕەوشی سیاسی ئەو وڵاتە دەچنە قۆناغێکی نوێوە. ئەم کاتەتان شاد و خۆش هاتنەوە بۆ کورد کۆنێکشن. سڵاڤ و رێزن هەڤکارێ من بەلێن ساڵح و من ساڵح دەمیجەر د بەرنامەیا ئیرۆ کورد کۆنێکشن دا ئەم ژ ئەمریکایێ دەست پێ دەکەن. سەرۆکێ ئەمریکا جۆ بایدن و سەرۆکا کۆمسیۆنا ئەوروپی ئورسالا ڤان دەر لەین رۆجا ئینێ هەولا کێمکردنا ناکۆکیان دا ل دۆر پلانên واشنتۆنên yên پشتگیرییا کۆمپانیên ئەمریکا ku bêhêviyek li Ewropayê derxistiye pêş. Raporta peyamnêra Dengê Amerîka li Koşka Spî Patsy Widakuswara bêhtir zanyarî hene. Li gorî qanûna kêmkirina enflasyonê, rêveberiya Biden plan dike ku 369 milyar dolar alîkariyên kes û krêdeyên baceyê bide kampaniyên Emrîkî ku armanc ew e heya nîvê sala 2030 ve belavkirina kerbonê kêm bikin ku Yekîtiya Ewropa weke cudaxwaziyekê dibîne. Lê di civîna wan ya Koşka Spî de roja Înê Serokê Joe Biden ji Seroka Komîsyona Ewropî Ursula von der Leyen nakokiyên xwe kêm kirin. Û bîroke li gor wê bîrokeyê ew e ku ew piştgiriya qanûna me ya kêmkirina enflasyonê dike û ew di dilê plana pîşesaziya wê ya Peymana Keska Yekêtiya Ewropî de ye. Ez hizir dikim ku pir xweş e û niha berhemekî wisa mezin di teknolojiyayên ba û ya paqij de heye. Em dixwazin wê bi plana pîşesazî ya Peymana Kesk re li hev bikeyn. Von der Leyen ev hest dubare kir û bal kişand ser plana xwe ya Ewropî ji bo bidestxistina bêalîbûna keş û hewayê. Me li hev kir ku em ê li ser medyayên xweza yên giring ku li Yekîtiya Ewropî hatine peydakirin an têne hilberandin bixebitin û wan bi asanî bigihînin bazarên Amerîkî wek ku ew ji bazarên Amerîkî hatine. Wê piştrast kir ku danûstandin dê dest pê bikin da ku Yekîtiya Ewropa ji xaleke IRA were derxistin. Ew hewcê dike ku rêjeyeke diyarkirî ya mîneralên ku di çêkirina betariyan de têne bikaranîn ku li Amerîka werin çêkirin an jî ji hevkareke bazirganiya azad werin. Tu nikare pêwendiya xwe bi Rûsyayê re qut bike, hewl bide ku wê bi Çînê re li ser van çavkaniyên kanzayan yên pir girîng dubare bikin. Ji ber vê yekê hûn neçar in ku riyekê peyda bikin ji bo qutkirina wê paldayînê û ew dikarin bi hev re wê yekê bikin hege ew bi hev re nas bikin bê wê çi bikin û ne hewce ne ku ji hêla astengiyên hundir ve werin astengkirin. Von der Leyen tevlî rêveberiya Biden nebû ku Çîn hişyar kir ku Mosko di hewldana xwe ya şer de çekdar neke û got ku ew pirseke dualî ye ya welatên têkildar e. Luqman Ehmed, Dengê Amerîka. Berpirsekî Hûsî roja Şembiyê bi hişyarî pêşwazî li rêkeftina di navbera Îran û Erebistana Siûdî de kir ku Piştî heft salan ji aloziyan roja Înê li hev kiribûn ku peywendiyên dîplomasî ji nû ve ava bikin û balyozxaneyên xwe vekin. Ehmed El Elî, Wezîrê Dewletê yê Karûbarên Derve di hikûmeta Hûsî de got ew hêvî dike rêkeftin bibe sedema ewlehî û aramiyê li Yemenê û li deverên din ên herêmê. Serkeftina dîplomasî ya mezin ku bi navbeynkariya Çînê bû, Metirsiya şerê çekdarî di navbera hevrikên Rojhilata Navîn de hem rasterast û hem jî pevçûnên bi wekalet de li seranserî herêmê kêm dike. Peyam, peyman ji bo Çînê serkeftineke dîplomasiya mezin nîşan dide ji ber ku dewletên Ereb yên Kendavê dibînin ku Amerîka hêdî hêdî ji Rojhilata Navîn vedikişe. کۆماری ئیسلامیی ئێران بە ڕەوشێکی ناجێگیری ناوخۆییدا تێپەڕ دەبێت و ئەگەرەکانیش لە ئاکامی ئەو جموجۆڵانەی هەن هەمووی کراوەن و یەکێکیش لەو ئەگەرانە گۆڕانی سیستمی فەرمانڕەوایەتی سیاسی ئێستای ئێرانە. جا لەو ڕوانگەیەوە هەر لە ئێستاوە دەست کراوە بە هەوڵێکی زۆر بۆ پێکهێنانی هاوپەیمانێتییەکان بۆ قۆناغی دوای ڕژێمی کۆماری ئیسلامیی ئێران. جەلیل ئازادیخا، شیکەرەوەی سیاسی لە ڕێی سکایپەوە ڕاستەوخۆ لەگەڵ کوردکۆنێکشنە. کاک جەلیل سوپاس بۆ ئامادەبوونت. با سەرەتا بەو پرسیارە دەست پێ بکەین. ئەگەری گۆڕانی ڕژێمی ئێران چەندە بەهۆی ئەو ئاڵنگاریانەی لەسەر ئاستی ناوخۆی وڵاتەکە هەیەتی؟ زۆر سپاس بۆ ئێوە کاکە بەیانیتان باش کاک بەڵێنی هێژا و خۆشەویست لە ڕاستیا پرسیارێکی پرسیارێکی گرنگ و جەوهەریە زۆر بە ڕێژەی یانی زۆر بە دەقیقی وەک بە بێسڵاح جوابێکی ماتماتیکی ناتوانین ئەگەرەکانی ڕوخانی ڕژێمی ئێران دەستەبەر بکەین بەڵام بە پێی ئەو نیشانانەی لە بەردەستایە دۆخی ئابووری دۆخی سیاسی دۆخی کۆمەڵایەتی و دۆخی کەلتوری لە ئێرانەوە هەروەها لەسەر ئاستی پەیوەندێ نێو خۆی و پەیوەندی جیهانیەکان یا دەتوانین بڵێین لەسەر دوو ئاستی سیاسەتی بەڕێوەبەری ناوخۆ و سیاسەتی خاریجی هەردووکی ڕژێمی ئێران شکستی خواردەوە و لە ڕاستیا پرۆسەی شۆڕشێکی کۆمەڵایەتی لە ئێراندا بە ڕاپەڕینی کوردستانەوە کە دەستی پێکردووە ئێستا گەشتۆتە ئاستێک کە چاوەڕێ دەکرێت ڕژێم کۆتایی پێبێت و ئەمە دیارە یانی خەڵک لە زهنی خۆیدا شۆڕشی کردەوە بەڕاستی لە زهنی خەڵکدا ڕژێم تەواو بووە ئوتوریتەی بەسەر خەڵکدا نەماوە، دەسڵات و ڕەوایی و پەسەندی نەماوە. ئێستا ئەو ڕژێمەی کە هەیە لە ڕاستیدا لە ئێرانا ڕژێمی چینێکی دیاریکراو یا توێژێکی دیاریکراو لە کۆمەڵگای ئێرانە کە توێژێکی ئیدئۆلۆژیکی سەر بە دەسڵاتی جمهوری ئیسلامی ئێران و لەوە زیاتر نییە. بۆیە من پێم وایە ڕەنگە ئێستا جۆرێک بێدەنگیەک هەبێ لە شەقامدا، لە شەقامی ئێران بە گشتی و لە بەشەکانی تری ئێرانیشدا، ئەمە کاتییە و کە کۆمەڵێک هۆکاری دەرەکی و ناوەکیش لەسەر ئەو بێدەنگیەی دۆخی ئێستا کاریگەر بوون. کاک جەلیل، وەکو جەنابیشت دەزانی زۆرێ لە لایەنە سیاسییەکان، بە تایبەتی ئۆپزسیۆنەکان هەڵبەتە لێرەدا مەبەستمانە، لە خۆئامادەکردندان بۆ دروستکردنی هاوپەیمانێتی لە نێوان ئەم لایەنانەدا. ئێمە بینیمان چەند هاوپەیمانێتییەک وەک بڵێی تا ئەندازەیەک بە فەرمیش ڕاگەیەندران. ئەو هاوپەیمانێتیانە چەندێک جێی هیوان بۆ ئایندەی ئێران؟ لە ڕاستیا من کێشەم هەیە لەگەڵ دەستەواژەی ئۆپۆزیسیۆنی ئێرانی لە دەرەوەی وڵات. کێشەکەشم ئەوەیە بە ڕاستی من بۆ خۆم ئۆپۆزیسیۆنێکی ئێرانی نابینم کە خاوەنی هێزێکی بەرینی کۆمەڵایەتی بێ و وەک دەڵێن عەقەبەیەکی ئیجتیماعی بەرفراوانی هەبێ کە بتوانێ لە ئێراندا گۆڕانکاری هێز دروست بکا و پارسەنگەکان بگۆڕێ. ئەوەی لە ئێران دەگوزەرێ و ئێمە دەیبینین و لە نێو شەقامدا هەیە لە ڕاستیا بزوتنەوەیەکی بەرفراوانی جەماوەریە کە بە شکڵی ئاسۆیی دەستی پێکردوە. سەرکردایەتیەکەی لە نێو خۆیەتی، ڕەهبەریەکەی لە نێو خۆیەتی، پرۆژە و مانیفێستەکەی لە نێو خۆیەتی و خۆی خۆی بەڕێوە دەبا. و کاتێ باسی ئۆپۆزسیۆنی ئێرانی دەکرێ لە ڕاستیا من پێم وایە جەستەیەکی بارکراوە لەسەر ئەم شۆڕشە. چون ئەوەی چەند بەریان هەیە لە دەرەوە یا با بڵێین چەند شت هەیە کە وەکو بەریان ناوی دێنن بە ناو ئۆپۆزسیۆنی ئێرانی. یەکێک لەوانە گەر بمەوێ ئاماژەی پێ بدەم ئەو چەند کەسەیە کە بە ناوی شاخوازەکان یا شاویستەکان باسیان دەکەن. ئەمانە لە ڕاستیا ئەگەر ئێستاش هەر سەیری کۆبوونەوەکانیان بکەین، سەیری ئەو جاڕنامانە بکەین دەیدەنە دەرەوە، کەسانێکی سیاسی ئوستەخواندار و جێکەوتوو و خاوەنی مێژوو خەباتیان تێدا نییە. لە ناوخۆی وڵاتیشەوە ئەم کەسانە لە ڕاستی خاوەنی پێشینەیەکی سیاسی و نفوزێکی جەماوەری نین. بەڵکو ئەمانە لە ڕاستیا کۆمەڵێک سەلەبریتین کە ئەم سەلەبریتیانە دەکرێ لە شوێنی خۆی، لە جێگەی خۆی، لە مەوقعیەتی خۆیدا کەڵکیان لێوە بگرێ. بەنابەرین کێشەکە لێرەدایە. لە لە ئێراندا تاوتین و گەرموگوڕی شۆڕش هەیە. ئەوەشی کە گرنگە با بە سەراحەت ئەوە بڵێم، ئەوەی کە من دەیبینم ئەو تەیفەی کە پێیان دەڵێن شاویستەکان نایانەوێ شۆڕشێکی بەرفراوانی کۆمەڵایەتی لە ئێراندا بێ، یانی دژی شۆڕشی ئیجتیماعین. بەڵکو ئەوان دەیانەوێت گۆڕانکاریی ئاراستەکراو و کۆنتڕۆڵکراو بکەن، کە ئەم گۆڕانکارییە ئاراستەکراو و کونتڕاڵکراوە لە ڕێگەی میکانیزمهایەکی وەکو ئەرتە یانی جێشی ئێرانەوە دەیانەوێت بیکەن، لە ڕێگەی گۆڕانکاریی سیاسییەوە بیکەن، لە ڕێگەی دەوڵەتانی دەرەوە دەبێت بیکەن، یانی کەمترین بەها بە بزوتنەوەکە لە ناوخۆ نادەن. تەیفێکی تریشیان دەمێنێتەوە کە زۆر ساردوسڕ و بێتوانان بەڕاستی. هەروەکو وتم ئەمانە جەستەن بەسەر باری شۆڕشەوە لە ئێراندا. کە باس لە ئۆپۆزسیۆن دەکەین دەتوانین بڵێین ئۆپۆزسیۆنی گەلانی ئێران. بەڵێ کاک جەلیل شۆڕشی ژینا وەکو ڕاستیەک لە ڕۆژهەڵاتی کوردستانەوە دەستی پێکرد واتە کوردستانی ئێرانەوە دەستی پێکرد زۆرێک لە نەتەوەکان لە ناو ئێراندا هاوسۆز بوون لەگەڵ ئەم شۆرشەدا لە پەیوەندی بە دروستکردنی ئەم هاوپەیمانێتیانەوە چ شتێک بۆ بۆ کورد گرنگە کە خاوەنی بزوتنەوەکەیە کە خاوەنی ئەو جموجۆڵەیە ئایا ئەبێ چاوەڕوان بکا لایەنەکان پەیوەندی بکەن بە کوردەوە بۆ دروستکردنی هاوپەیمانێتی یاخود پێویستە کورد بچێ بەرەو ڕووی یا بە ئاڕاستی لایەنەکانا بڕوا بۆ دروستکردنی ئەو هاوپەیمانێتیە بۆ هەر ئەگەرێک کە لە ئێرانا بێتە ئاراوە؟ لە ڕاستیا کاک بەڵێن خۆت بە دروستی ئاماژەت. پێکرد. شۆڕشی ئێران لە ڕاپەڕینی کوردستانەوە دەستی پێکردووە. وەک رێکخستن، وەک دروشمی ئەسڵی، وەک بونیادە مەعریفیەکانی، وەک ئەو گۆڕانکاریانەی کە لە ئێرانی داهاتوودا بڕیارە ڕووبدا یا لە کوردستاندا لە لە کوردستانەوە دەستی پێکردووە و دروشمەکەی توانیوێتی، من پێم وایە دروشمی شۆڕشی ژینا یەکێک لەو دروشمانەیە شان دەدا لە شانی شۆڕشی گەورەی فەرەنسا، شان دەدا لە شانی شۆڕشی ئۆکتۆبەر و بەو ئەندازەی جیهانی بۆتەوانێ و چون جیهانی بۆتەوە کوردیشی لەگەڵ خۆی جیهانی کردۆتەوە. پرسیارەکەی ئێوە پرسیارێکی زۆر جەوهەریە. من بە باوەڕی خۆم دیارە بە نووسینیش وتمە و نووسیومە و لە زۆر شوێنی دیکەش وتومە و ئەمەش واقعەکە دەخوازێ. کورد ئێستا لە ناوە و لە دەرەوە لە مەوقعیەتێکی زۆر باشدایە. لەسەر ئەساسی سێکوچکەیەک کە ئێمە بمانەوێ باسی بکەین، دۆخی کورد لە ناوخۆ زۆر باشە. ڕێکخستنی خۆی هەیە، جەماوەری خۆی هەیە و گەل بە شێوەیەکی زۆر باش هاتووەتە مەیدانەوە بۆ دەستەبەرکردنی داواکانی خۆی. لە ئاستی مەنتەقەشدا ئێمە دوو واقعمان هەیە کە ناتوانین لێی ڕابکەین، حکوومەتی باشووری کوردستانە و ئەو واقعیەتەش هەیە کە لە ڕۆژئاوای کوردستان هاتووەتە پێشێ و لە ئاستی جیهانیشدا لە ڕاست ئەمە لە ئاستی ناوخۆ و لە ئاستی مەنتەقەکەدا لە ئاستی جیهانیشدا لە ڕاستیا کورد ئەمڕۆ بە دوو هۆ، یەک بە هۆی بزووتنەوەیەکی سەدان ساڵە کە هەیەتی و توانیوێتی پابەرجا بێ و بمێنێتەوانێ و دنیا ئاراستەی خۆی بکا و خۆی بە دنیا بناسێنێ، باش ناسراوە، دوو بە هۆی شۆڕشی ژیناوە و دوای شۆڕشی ژیناش زۆر بە شەفافیەت بە هۆی دروشمەکەی شۆڕشی ژیناوە کورد ئەمڕۆ لە دنیادا وەزنە و من پێم وایە دەبێ کورد سەنگەرێکی ئەسڵی دروستکردنی بەرە بێ هەم بۆ ڕزگاری کوردستان هەم بۆ ڕزگاری ئێران بە لانی کەمەوە ئەوەی کە. ئەگەر یارمەتیم بەی، جەنابت ئاماژە بەوە دەکەی کە دەڵێی کورد لە ئێراندا هەم لە ناوە هەم لە دەرەوە لە پێگەیەکی زۆر باشدایە، بەڵام کاک جەلیل لە ئێستادا مەترسی و نیگەرانیش هەن لە دابەشبوونی کورد بە تایبەتی لە لێدوانی هەندێ لە لایەنە سیاسییەکانە کە جیاوازییەکی ئێجگار بەرین تیایانا بەدی دەکرێ بە تایبەتیش لەسەر ئەوەی ببنە هاوپەیمانی کێ و نەبنە هاوپەیمانی کێ. ڕاستیەکەی یەک شتە کاک بەڵێن، ئەوەی ئێمە دەیبینین بە پێی کۆمەڵی لێکۆڵینەوەی مەیدانیش، بۆ نموونە مەسەلەن دوو ساڵ لەمەو پێش براندا شیڤەر هەر لەم ئامریکایە لە بە ئیسڵاح یانی دیموکراسی و ئازادی لێکۆڵینەوەیەکی مەیدانی کردووە لەسەر داخواز و ویستی گەلانی ئێران لە ژێر ناونیشانی مەقالەیەکی زۆر بەناوبانگدا کە ئێران تەنیا فارس نییە گەلانێکی تریشی تێدایە. لەم لێکۆڵینەوەدا زۆر بە ڕوونی نیشانی دەدا کە خەڵکی کوردستان لە سەدا حەفتای خوازیاری سەربەخۆییە، خوازیاری دابەشبینی دەسڵاتی نەتەوەی و نیشتیمانی خۆیەتی بەسەر نیشتیمانی مێژوویی خۆیدا و لە ئێستای کۆمەڵگای مەدەنی ئێمەشدا ئەمە هەیە. جا ئەمە کە ئێمە باس لەمە دەکەین لانی کەمەکەی داخوازیەکانی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان لەم سەردەمەدا بریتیە لە دەستەبەرکردنی سەروەریی نەتەوەیی بەسەر نیشتیمانی خۆیدا لە فۆرمی سەربەخۆیی با لە فۆرمی کۆنفیدراڵیدا بێ لە فۆرمی فیدراڵیکی تایبەتدا بێ. ئەمەشی ئەمەشی کە جەنابت ئاماژەی پێ دەکەی من پێم وایە پاش ئەو هەموو تەجروبە و پاش ئەو سەدان ساڵ خەبات و ئەوانە کورد دەبێ لانی کەمەکەی چ وەک سیا حزبی سیاسی چ وەک ڕووناکبیر چ وەک ئاقاری گشتی و چ وەک کۆمەڵگای مەدەنی بەو ڕاستیە گەشتبێ کە ئیتر تەشەتوت و تەفرقە و لێکڕاسان هیچ وڵامێک ناداتەوە. ڕەنگە جیاوازی بۆچوون هەبێ، جیاوازی بیروڕا هەبێ، بەڵام ئەمە نابێ ئەوەندە تەشەنە بکا کە ببێتە دوو بەرە، چون دووفاقیی کورد و دابەشبوونی کورد کێشە بۆ کورد خۆی دروست دەکا. ئەمە خاڵێک. خاڵی دووەمیش من پێم وایە ئەو بەریانەی کە پێی دەڵین بەریانی، شاخوازی لە ئێران و لە کوردستاندا جێگایەکی ئەوتۆی نابێ کە بتوانێ وەک هێزی بگۆڕ، من ناڵێم ئەمانە کەسیان نییە، ناڵێم ئەمانە پاشینەیەکی مێژوویان نییە، بە ئێسڵا خاترێکی نۆستالۆژیک لەسەریان نییە، با ئەمانە هەموو هەن، بەڵام ئایا هێزی بگۆڕن؟ نا، بە باوەڕی من هێزی بگۆڕ نین و کوردیش دەبێ خۆی ئاڵترناتیڤ سازی بکا، یانی کورد دەبێ پێشڕەوی دروستکردنی بەرەیەکی بەرفراوانی نەتەوەیی و نیشتیمانی بێ لە نێو خۆیدا و هەروەها ئەدرەسێ بێ بۆ هەموو گەلانی ئێران. من ئەوەم، یانی ئێمە باسی بەریانی سێیەم دەکەین. نە بە ڕاستی و زۆر بە سەراحەت، نە شاخوازەکان نە موجاهیدین، بەڵکو بەریانێکی سێهەم کە بریتییە لە دروستبوونی بەرەیەکی کوردستانی و بەرەیەک لە گەلانی ئێران. ئەم بەرەیە دەتوانێ مانیڤێستی خۆی هەبێ، هەر کەس مانیڤێستەکەی قبوڵ کرد فەرموو با بێتە بەرەکەوە. باشە کاک جەلیل، لە پەیوەندی بەو بەرە کوردستانیەی کە جەنابت ئاماژەی پێ دەکەی و هەروەها لە پەیوەندی بەو هەوڵانەی کە لایەنە سیاسیە کوردیەکان دەیدەن لە ڕۆژهەڵاتی کوردستاندا، چەندێک هەتا ئێستا پەیوەندی کراوە بە ڕێکخراوە سڤیلییەکانەوە؟ چەندێک کار و ئەرکی ئەو ڕێکخراوە سڤیلیانەی کە لەسەر شەقام بە ڕاستی یانی جێیان هەیە، پێگەیەکی تایبەتی خۆیانیان هەیە دوور لە لایەنە سیاسییەکان، چەندێک توانراوە لەگەڵ ئەمانەدا کار بکرێ بۆ ئەو دروستکردنی ئەو بەرە بەرە کوردستانیەی کە جەنابت ئاماژەی پێیەکەی؟ لە ڕاستیا شۆڕش لە کوردستان و بەلوچستاندا. ڕاستە لە شارە فارسنشینەکان و لە ناوەڕاستی ئێران هەندێ جموجوڵ هەیە، بەڵام جموجوڵەکان لاوازن و باری ئەم شۆڕشە لە کوردستان لەسەر شانی کۆمەڵگای مەدەنییە و کۆمەڵگای من ئەوەم وتووە ئێستاش دەیڵێمەوە ئێمە دووچاری دابڕانێکی مەعریفی بووین کاک بەڵێن یانی دابڕانێکی ئپستمۆلۆژیک لە نێوان کۆمەڵگای مەدەنی ئێمە و حیزبەکانماندا ڕوویداوە. کۆمەڵگای مەدەنی ئێمە دەست هەڵناگرێ لەسەر دەستەبەرکردنی سەروەریی نەتەوەیی و نیشتیمانی خۆی لە وڵاتی خۆیدا. ئەمە لە چ فۆرمێکا دەستەبەر دەبێ با بوەستێ، بەڵام ئەمەی دەوێ. وەلێ هێزە سیاسییەکانی ئێمە تا ئێستا باس لەم مەوزوع یانی باسی مافی چاری خۆنووسین ناکەن، باسی دەستەبەرکردنی سەروەریی سیاسی و نەتەوەیی و نیشتیمانی ناکەن. خۆیان لەم بابەتانە نادەن و چون خۆیان لەم بابە نادەن ئەم دابڕانە هەیە. بە نیسبەت حیزبەکانەوە بە ڕاستی ئەوە خۆیان دەبێ وڵام بدەنەوە چەندە لەگەڵ کۆمەڵگای سڤیل و مەدەنی تێکەڵن و چەندە توانیویانە پردێکی پەیوەندی هەبن. بەڵام دوو شت هەیە کە نابێ گومانی لێ زۆر بە کورتی، بەڵێ. زۆر بە کورتی. یەک، ئەم حیزبانەش خەڵکیان هەیە لە نێو ئەم کۆمەڵگا، بەڵام ئەم کۆمەڵگا بە پێی لێکۆڵینەوەیەکی مەیدانی کە لە سەر دروشمەکان کراوە و کاک شەهابی شێخی ئەنجامی داوە هەر لە ڕاپەڕینی ژینادا لە سا 70 تا هەشتای خوازیاری سەربەخۆیی خۆیەتی، بەنابەرین ئەم دووفاقییە دیارە. من نازانم ئەوان چەنە پەیوەندیان کردوە، بەڵام ئێمەمانان وەک چالاک، وەکو کەسانێک کە لەم بوارەدا ژین، پەیوەندی ئۆرگانیکمان لەگەڵ کۆمەڵگای مەدەنی و ناوەوەی خۆمان هەیە. زۆر زۆر سوپاست دەکەم بۆ ئەم بەشداریە ڕاستەوخۆیەت، سوپاس و پێزانینم. زۆر سوپاس بۆ ئێوەش. وڵاتانی ڕۆژاوا لۆمە و سەرزەنشتی ئێران دەکەن بەهۆی بەرنامە ناوکیە مشتومڕ لەسەرەکەیەوە، هاوکاتی چاوەڕوانییەکان بۆ کۆبوونەوەی دەزگای نێونەتەوەیی وزەی ئەتۆمی. دەزگای نێونەتەوەیی وزەی ئەتۆمی دەیەوێ ئێران بە خێرایی زانیارییەکان ئاشکرا بکات لەسەر دۆزینەوەی ئەو یۆرانیۆمە پیتێنراوە ئاستبەرزەی لەم ماوەی ڕابردوودا دۆزراوەتەوە و ئێران پێشتر هیچ باسی نەکردووە. کۆماری ئیسلامی ئێران دەڵێ هاوکار دەبێت بۆ لێکۆڵینەوەکانی دەزگای نێونەتەوەیی وزەی ئەتۆمی لەسەر ئەو بەڵگانەی دۆزراونەتەوە و تایبەتیشن بە یۆرانیۆم لە هەندێک شوێنی وڵاتەکەدا کە پێشتر ڕانەگەیەنراون. ئەم ڕاگەیاندنەی ئێران دوای سەردانەکەی سەرۆکی ئەم دەزگا چاودێریەی یوئێنە بۆ تاران. ڕافائێل گرۆسی، سەرۆکی دەزگای نێونەتەوەیی وزەی ئەتۆمی دەڵێ ئەمە یەکەمین جارە بتوانێ وتوێژێکی ڕژدی هەبێ لەگەڵ سەرۆکی ئێراندا لەسەر ئەو بابەتە و ئەمەش گرنگییەکی بەرچاوی دەبێ چونکە وەک دەڵێ هەر تەنها پەیماندان نییە بەڵکو ڕێکەوتنێکی کۆنکریتیشە. گرۆسی دەڵێ ئێران ڕێگەش دەدا بە دانانەوەی کامێرەکانی چاودێری لە دامەزراوە سەرەکیە ناوکیەکاندا، بەڵام دەشڵێ هێشتا ڕێککەوتن لەسەر وردەکارییەکانی دانانەوەی ئەو سیستمی چاودێریە نەکراوە کە بە پێی ڕێکەوتنە ناوکیەکەی ساڵی 2015 دانراوە. وڵاتانی ڕۆژاوا ئاگاهی دەدەن لەوەی هەروا دێ و ئێران نزیکتر دەبێتەوە لە دروستکردنی بۆمبی ناوکی، هەرچەندە ئێران بەردەوام جەخت دەکاتەوە لەوەی بەرنامە ناوکییەکەی بۆ مەبەستی سڤیلیانەیە. بێهنام تالیبلو لە نێوەندی داکۆکیکردن لە دیموکراتییەکان دەڵێ، ئەوەی پێویستە بکرێ سەپاندنەوەی تەواوەتی سزاکانە و بەتایبەتیش سزاکانی ساڵانی 2006 تا 2010 ی ئەنجومەنی ئاسایشی یوئێن کە هێڵێکی بنەڕەتی فرەلایەن بوون بۆ فشارکردنە سەر ئێران و چەکی لە ئێران قەدەغە کرد و هەروەهاش تاقیکردنەوە موشەکییەکان و گواستنەوەی مەتریاڵەکانی موشەکیشی لە ئێران قەدەغە کرد. دەزگای هەواڵگریی ئەمەریکا لە مانگی ڕابردوودا ڕایگەیاند، هیچ بەڵگەیەک لەبەردەستدا نییە کە تاران بیەوێت یۆرانیۆمە پیتێنراوەکەی هەیەتی لە پرۆژەی دروستکردنی چەکدا بەکاری بهێنێ، بەڵام دەڵێت پەرەپێدانی بەرنامە ناوکییەکەی ئێران مایەی نیگەرانییە. سەردانی گەورە ژەنەراڵێکی ئەمەریکا بۆ ڕۆژاوای کوردستان. سەردانی وەزیری بەرگری ئەمەریکا بۆ ژمارەیەک وڵاتی ڕۆژهەڵاتی ناوەڕاست کە بێجگە لە عێراق ئەوانی تریان بە نەیاری ئێران دادەنرێن. ئازەربایجان ڕایدەگەیەنێ فڕۆکەکانی ببورن فڕۆکەخانەکانی وڵاتەکەی دەکاتەوە بۆ فڕۆکەکانی ئیسرائیل. لە هەمان کاتیشدا پەیوەندی دیپلۆماتی نێوان ئێران و شانشینی عەرەبستانی سعودیە هەڵکشانێک بەخۆیەوە دەبینێ. لێرەدا پرسیار ئەوەیە ئایا ئەم هەموو جموجۆڵانە چی دەگەیەنن بۆ ئێران؟ ناسر بابەخانی، نووسەر و لێکۆڵەر لە ڕێی سکایپەوە ڕاستەوخۆ لەگەڵ کوردکۆنێکشنە. کاک ناسر زۆر سوپاس بۆ ئامادەبوونت. وەک ئاماژەم پێکرد کۆمەڵێ جموجۆڵ دەستیان پێکردووە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا و کۆبوونەوەکانیش زۆرن، لە کاتێکدا گومانەکان هێندەی تر قووڵبوونەتەوە لەسەر بەرنامە ناوکیەکەی ئێران. ئەمەوێ بزانم. ئەو جموجۆڵانە چەندێک پەیوەندییان بە گرتنەبەری ڕێکارێکەوە هەیە لە بەرامبەر ئێراندا؟ لە پرسیارەکەتدا دوو جارت ئاماژە بە وشەی جموجۆڵ کرد، پێم وایە گونجاوترین وشە بوو بۆ ئەوەی کە ئەگەر ئاوڕێک بدەینەوە سەر لانی کەم لە دوای شۆڕشی گەلانی ئێران هیچ کات لە ماوەی ئەو دوو مانگەی ڕابردوودا ئەوەندە جموجۆڵە ئەمنی و نیزامییەی بڵێین پلە بەرزەکانی ئەمەریکا بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست سەبارەت بە پرسی ئێران بە تایبەتی لە ئارادا نەبووە. هەر وەک بۆ خۆت ئاماژەت پێ فەرموو ئەم سەفەرەی دوایی لوید ئاستین وەزیری بەرگری ئەمریکا و بەر لەوی جەیک سالیوان ڕاوێژکاری ئاسایشی نەتەوەیی ئەمریکا و هەروەها خودی بلینکێن وەزیری دەرەوە و دەتوانم لەویش گرنگتر ئاماژە بە مارک میڵی بکەم سەرۆکی ئەرکانی سپای ئەمریکا واتە و هەروەها سەرۆکی هەواڵگری دەزگای با بڵێین هەواڵگری ئەمریکا CIA بیڵ بێرنز ئەو پێنج کەسایەتیە کە دەکرێ بڵێین لە هەرە پایەبەرزترین کەسانی ئەمنی و نیزامی ئەمریکان نیشاندەری یەک شتە چون لە کۆی قسەکانیان دوو یان بڵێم سێ کۆدی دەتوانین لێ هەڵکڕێنین. یەکەمیان ئەوەیە کە لە قسەکانیاندا بە تایبەتی لەم سەفەریدا لوید ئاستین باسی لەوە کرد کە هۆکاری سەرەکی ناسەقامگیری لە ناوچەدا کۆماری ئیسلامییە بە حوکمی پشتگیری لە ئەو لایەنانەی کە شەڕی پراکسی دەکەن لە ناوچەکەدا لەو ناوچەی کە بە هیلالی شیعی ناوزەد کراوە پشتگیری لە تیرۆر دەکەن هەروەها مەترسییەکانی ئەتۆمی نزیکبوونەوەیان لە ڕووسیا لە بۆ شەڕی بە دژی ئۆکراینیا و هەروەها بەرنامەی مووشەکی و دڕۆنەکانی. و خاڵی دووهەم ئەوەیە کە هەموویان پێداگرن لەسەر ئەوەی کە بە هیچ کلۆجێک ئیزنی ئەوە نادەن کە کۆماری ئیسلامی دەستی بە چەکی ئەتۆمی ڕابگا. و خاڵی سێهەم ئەوەیە کە ئەوان لەسەر ئەوە مکۆرن، لەسەر ئەوە سوورن کە پشتیوانی لە ئیسرائیل بکەن. کەوابوو دەتوانم بڵێم ئەم سەفەرانە بە گشتی دەکرێ بڵێین ئامانجە سەرەکیەکەیان ئەمنیەت و ئاسایشی ڕۆژهەڵاتی ناوەڕاستە لە پەیوەندی لەگەڵ کۆماری ئیسلامیدا. ئەو پاراستنی ئاسایشەی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا کە ئەم وڵاتانە جەختی لێ دەکەنەوە بە تایبەتی ئەمەریکاش دەگاتە ئەوەی کە گورزێک لە ئێران بوەشێنرێ، جا ئایا بەهۆی بەرنامە ناوکیەکەیەوە بێ، بەهۆی سەرکوتکردنی گەلانی ئێرانەوە بێ، یاخود بەهۆی ئەو جموجۆڵە بەدڕەفتاریانە بێ کە ئێران لە ناوچەکەدا دەیکا. بۆ خۆت دەزانی کاک ناسر ماوەیە لەمەوبەر ئازەربایجان ڕایگەیاند فڕۆکەخانەکانی کراوەن بۆ فڕۆکەکانی ئیسرائیل. ئەمن پێم وا نەبێ بگاتە و ئاستەی بە حوکمی ئەوەی کە کۆماری ئیسلامی عادەتەن ئەم کارانە دەکا یانی ئەگەر تۆ سەیر بکەی لە مێژووی کۆماری ئیسلامیدا هەندێ جار لە دەستەواژە گەلێک کەڵک وەردەگرن بۆ ئەوەی کە بەرامبەر بە لایەنەکان نەوی بکێشن بۆ وێنە خومەینی دەستەواژەی مەنشووری جامی ژار باس دەکا، بۆ وێنە خامنەیی لە نواندنی قارەمانانە و نەوی کێشان باس دەکا. من ئەگەری ئەوە بە تایبەتی ئەو جموجۆڵانەی کە ئێستا ئێران خەریکە بۆ ئەوەی کە لەو تەریک بوونەوەیە، لەو ئایزۆلە بوونەی کە تووشی بۆ خۆی خەریکە ڕزگار بکا، زۆر بەعید دەزانم کە ئێران بۆ لای چەکی ئەتۆمی بڕا بۆ ئەوەی کە ببێتە هۆکارێک بۆ هێرشکردنی ئیسرائیل یان با بڵێین بە پشتیوانی ئەمریکا شتێکی لەم چەشنە ڕوو بدا و لە پەیوەندی لەگەڵ ئەو مەسایلەی کە باست فەرموو بە تایبەتی لە ئازەربایجان هەر دوێنێ و پێرێ وەزیری دەرەوەی ئازەربایجان ئاماژەی بەوە کرد کە ئێمە لە ئەگەری هێرشی ئیسرائیل بۆ سەر کۆماری ئیسلامی ئیزن نادەین لە فڕۆکەخانەکانمان کەڵک وەرگیرێ بۆ ئەم هێرشە، سەرەڕای ئەوەی کە ئەوانە بێکەوە لەم دواییانەدا بە تایبەتی challenge ی زۆر جدیان هەبوو. بۆیە ئەمن بە باوەڕی خۆم پێم وایە کۆماری ئیسلامی بە حوکمی ئەوەی کە ئێستا دۆخی ناوخۆکەی یەکجار زۆر دۆخێکی شپرزەیە، شۆڕشێک وەک خۆڵەمێشی، وەک ژیلەمۆی بن خۆڵەمێش لە ئارادایە و هەر کات و ساتێک بۆی هەیە کە لە شوێنێکی نادیاردا، لە کاتێکی نادیاردا سەر لە نوێ تەشەنە بکاتەوە. بە حوکمی ئەوەی کە دۆخی ناوچەکەی تۆ گەر سەیر بکەی دەرودراوسێی کۆماری ئیسلامی لەگەڵ کۆماری ئیسلامی لەم قۆناغەی ئێستادا لە خراپترین دۆخی خۆیدان و دۆخی نێونەتەویشمان دیوە کە تا چ ڕادەیەک لە ئێران تەریک و تەریک کەوتۆتەوە ئایزۆلە بووە. بۆیە ئەمن زۆر بە دووری دەزانم کە شتێکی لەم چەشنە ڕووبدا. کاک ناسر بە ڕای جەنابت ئەو ڕێکەوتنەی نێوان شانشینی عەرەبستانی سعودیە و کۆماری ئیسلامیی ئێران هیچ شتێک لە لە ڕاستییەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەگۆڕێ؟ بە بێ گومان. مەبەستم ئەوەیە تۆ ئەگەر سەیر بکەی هەندێک بە قەولی بۆ خۆیان دەڵێن دەڵێن تێرمۆمێترێک هەیە لە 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 سیاسەتدا کە ئەویش بریتییە لە هەڵکشان و داکشانی دراوی وڵاتێک. هەر لە دوای ئەوەی کە ڕاگەیاندرا کە لە دوو مانگی داهاتوودا کە پەیوەندییەکان ئاسایی دەبنەوە، نرخی دۆلار لە بازاڕەکانی ئێران یەکجار زۆر دابەزیوە، ئەڵبەتە ئەو دابەزینە بەو مانایە نییە کە بڵێین گەیشتبێتە ئاستێکی نۆرماڵ، دیسانەکە هەر لە قەیراندایە ئەم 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 نرخە، بەڵام لە حەقیقەتدا ئەمن دەتوانم بڵێم ئەوە تەئسیراتی خۆی هەیە. بەڵام بەڵامەکە لێرەدا ئەوەیە کە ئەگەر ئەو سێکوچکەیەی کە ئێستا عەڕەبستان و چین و ئێران بە هۆی چینەوە وەکۆ نێوەنجییەک لە نێوان عەڕەبستان و ئێران دەیهەوێ ئەم نێوان ناخۆشیانە کاڵ کاتەوە، لە ڕاستیدا یەک چەمکی لە پشتەوی چەمکی ئابوورییە. چون وەک بۆ خۆت دەزانی لە ماوەی ساڵی ڕابردوودا ئەو ئاڵوگۆڕە ئابووریەی کە لە نێوان عەرەبستان و چین کراوە ڕەقەمەکەی 87.3 ملیارد دۆلار بووە کە 57 ملیارد دۆلاری وەبەر چین کەوتووە کە چین بۆی کڕینی نەوت و گاز لە ئێران لە داوای لێبوردن دەکەم لە عەرەبستان کەچی لە نێوان ئێران و چیندا ئەم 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 پارەیە 15 ملیارد دۆلار کاک ناسر ئەگەر ئەگەر یارمەتیم بەی کاتم زۆر کەم ماوە زۆر بە کورتی پێم بڵێ لەم ڕێکەوتنەی نێوان عەرەبستانی سعودیە و هەروەها ئێراندا کێ براوەیە؟ بە بە پلەی یەکەم چین براوەیە بە حوکمی ئەوەی کە دەیهەوێ جگە لە لە جێ پێخۆشکردنی ئابووری دەیهەوێ چەمکێکی نوێ لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بێنێتە گۆڕێ بە حوکمی ئەوەی کە ئەمریکا تا ڕادەیەک لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بوون و دەوری کاڵ بۆتەوە، هەندێک لە چاودێرانی سیاسی باس لە سازبوونی میحوەرێک یان بڵێین سیاسەتێکی چینتەوەر لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دەکەن و دواتر عەڕەبستان، بەڵام بە باوەڕی من دۆڕاوی سەرەکی کۆماری ئیسلامی بووە، هەرچەند تەئسیراتی لەسەر ئابووری ئێران ئەم مەسئەلەیە دەبێ، بەڵام لە باری سیاسیەوە پێم وا نەبێ براوە بێ. بەڵێ کاک ناسر زۆر سوپاست دەکەم بۆ بەشدارییەکەت، سوپاس و پێزانینم. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. Doh li bajarê Kobaniyê Kongira Netewî ya Kurdistanê KNK'ê semînarek li dar xist û tê de li gor rêveberan yekrêziya helwesta Kurdî hat gotûbêjkirin. Semînar bi hevkariya li gel Yekîtiya Rewşenbîrên Kobaniyê û bi diruşma Bi hev ra parastina destkeftiyên Kurdistanê û na ji bo lozaneke nû hat lidarxistin. Rêvebirên vê çalakiyê dibêjin rewşa ku îro Kurdistan tê re derbas dibe ew rewşeke hestar e û pêwîst e hemî alî û rêxistinên Kurdistanê bi hev re kar bikin ji bo helwest û dengê xwe bikin yek. Çalakî bi amadebûna nûnerên partiyên siyasî, kesayetiyên serbixwe û çalakvanên civakî bû. Endamê Konseya Rêvebir ya KNK'ê Ekrem Heso li aliyekî vê semînarê ji Dengê Amerîka re behsa destkeftiyên heyî yên Kurdan kir. Herêma Başûrê Kurdistanê destkeftî Kurdistanî ye. Rêveberiya Xweser li Rojavayê Kurdistanê destkeftî Kurdistanî ye. Raperîna jina Kurd li Rojhilatê Kurdistanê Raperîn û pêşketina rewşa siyasî li Bakurê Kurdistanê li evana giş destkeftiyên Kurdistanî nin tê tê li ser milê ku tê li ser milê Kongra Netewî ya Kurdistanê ser milê her kesên welatparêz ser asta Kurdistanê bi hev re kar bikin ku van destkeftiya biparêzin û nehêlin roza lozanek nih li dar keve. Ji aliyê xwe ve Ebdulîlah Mistefa, hevserokê Hevrêziya Zanîngehên Bakur Rojhilatê Sûriyê û endamê Rêveberiya KNK'ê metirsiya xwe li dor destdana berjewendiyên Kurdan anî ziman. Rewşa hestiyar ku ana îro Kurd jiyan dikin ku hemû. دەولەتێن ستاتوێن یێ دژبەری کوردا ئیرۆ دیگێن هەڤ هەڤبەندیێ خوە ئاڤا دکن. پر مەترسیەک لە جەم هەی گو ڕاستی گو سەر حسابێ بەرجەویێن بەرجەوەندیێ کوردا بن. مە دخواستم وێ هشیاریێ ئەم راگهێنن بێژن مەترسیەک هەی رەوش بەر وێ رەوشا هەستیار ئیدی کورد باشێ ها هەژێ هەبن. ji ber wê na me dixwest em vê hevdîtinê bikin hinekî bi vî rengê hanî em semînara xwe bidin pêş û bernameyê. Belê îro 12 Adarê salvegera nozdan ya serhildana Kurdên Sûriyê ye. Kêfo Osman ku li yarîgeha futbolê ya Qamişlê bû wê demê û şahidê wê rojê bû çawa ku ew dibêje li girtîgehê, Girtîgeha Hesekê, Kurd rastî îşkenceyê dihatin. Pemnêrê me li Qamişlo Zana Omer raportek amade kiriye. Em nizanin eger li kontrolê eger raport hazir be em ê lê din. Fermon em li raportê temaşe bikin. Kêfo Osman her dema ku serdana vê stadyomê dike, bûyerên bêêş ên beriya 19 salan tîne bîra xwe. Roja 12 Adarê 2004 an li Stadyoma Qamişloyê ku niha navê wê veguheriye Stadyoma Şehîdên 12 Adarê bûyerên xemgîn qewimîn ku piştre veguherî serhildaneke gelêrî ji Dêrikê heya Efrînê. Li bajarên mezin ên Sûriyê jî weke Dîmeşqa paytext û Helebê jî bi hezaran Kurd daketin kolanê. Kêfo Osman bûyerên wan rojan bi hemû hûrgiliyên wê vedibêje. Tê bîra me îdarîkî fitiwê hebû, bi cemekî şîn lê hebû. Ew hat ji wê derê hat pêşiya cumhurê fitiwê hereketin kirin. Hereketine ne mezbût bi rastî wilo kirin yanî wa heyecan kir wa wilo şecean û xuya dikê medrûs e mesele ne mesela maçekî futbolê ye mesele siyasî behd bû bi rastî. Kêfo dibêje rûdanên li Qamişlo qewimîn ne girêdayî aloziya stadyomê bûn ku di navbera cemawerên tîma Cîhad û cemawerên tîma El Fituwê ku ji Dêra Zorê hatibûn rû da. Gelek polîsê wa jî min dîtin ji pişt miletê me ve dar li serê wa xistin. Ev na min bi çavê xwe ew jî dît ne yek ne yek û ne du. Ev çika çêbû ilmê mudîrê muntîqe wa pê ket qey telîfon jê re tin. Tê bîra min ew ji menzerekî wilo Mirov zanîbû weke gurekî ku devî bi xwîn bê, derbas bû ji devê deriyê mel'ebê raîsî. Di bûyerên 12 Adarê de rejîma Sûriyeyê dest bi girtin û binçavkirina Kurdan kir. Di encamê de bi hezaran xwendekarên zanîngeha Şamê û Helebê hatin girtin. Her wiha bi hezaran Kurd di nava bajaran de hatin girtin. Her wiha hejmareke mezin ji xwendekaran ji zanîngehê hatin dûrxistin. Kêfo jî yek ji wan kesên ku di girtîgeha bajarê Hesekê de rastî îşkencê hat. Yê ku 12 Adarê de saetkê jî hatibê girtin bi rastî ku çîroka xwe bêje ku saetkê jî hatibê girtin mirov ti exlaq û ti insanetî va şofîniyê Be'sî re vê rejîmê re nedît. Kurdên Sûriyê navê wê kirin Serhildana Qamişlo, zêdetirî 40 kes hatin kuştin, her wiha nêzîkî 50 kesî jî birîndar bûn û derdora 2000 kes jî hatin girtin. Piştî 19 salan ji bûyera bi êş, kêf û bang li hemû aliyên Kurdan dikin ku bibin yek û mafê Kurdan li Sûriyê misoger bikin ku careke din ev bûyer dubare nebin. Zana Omer, Dengê Amerîka, Qamişlo. Belê bînerên hêja ji bo agahiyên bêhtir di vê derbarê de, derbarê bûyerên 12 Adarê sala 2004 an de niha hevkarê me Sîrwan Qiço bi min re ye. Sîrwan spas ji bo amadebûna te. Tu jî wek Kêfo Osman tu jî yek ji şahidên wan bûyerê bûn ew yarîgeha futbolê ya Qamişlê bûyî. Yanî di navbêna 2004 an û 2012 an egê bêjin li Sûriyê bi giştî Tu çi guhertin çêbûn bi taybetî ew cara yekem bû tiştekî wiha li Sûriyê çêdibe? Yanî tişte tişta baş li wê dekê ew bû ku Kurdan karîbû di demeke gelekî Kurd xwe bigihînin hev û di nav demjimêra de li seranserî bajarên Kurdan ji Dêrikê bigire. Heta bi Kobanê û Efrînê û li deverên din wekû Şamê û Helebê Kurd karîbûn bi yek helwest derkevin û helwesta xwe li dijî hikûmetê destnîşan bikin. Piştî 2012 rewş hate guhertin helbet ji ber ku li ser astek berfirehtir bû rewşa siyasî ser erdê hate guhertin lê 2004 2004 ji bo tevgera siyasî ya Kurdê Sûriyê dersek bû. Dersek bû ew bû ku xelk hergav helwesta xelkê yan bêjin gotara siyasî ya xelkê û daxwazê xelkê pêştir bû, gelekî pêşketîtir bû ji ya partiyên siyasî yên yên devera Kurda. Belê Sêrwan li ser asta civakî yanî em bibêjin guhertina bûyerekê ji bûyereke werzişî bo bûyereke siyasî bo guhertineke bo daxwazên guhertinê bo heta pevçûnên bi hêzên ewlekariyê Sûriyê re ku di wê demê de bi rastî gelekî zehmet bûn. Ev çiqas em bibêjin çi bingeh ji Kurdên Sûriyê re danî ku karibin tiştekî ser ava bikin? Ew cara pêşî û belkî di dîroka Kurdê Sûrî ya modern de ku bi awayekî rasterast rûbirûyê rejîma Sûriyê dibin. Ji ber wilo Kurdê Sûriyê bê ezmûn bûn. Wexta ew yek hat kirin ji xwe ne tevgereke çekdar hebû, têkoşîna çekdar nebû. Cara pêşî bû ku Pê hest kirin ku divê mekanîzma danûstendinê yan yan berxwedana wan li hember ji bo derxistina mafê wan cudatir bi. Wexta 2012 hat hinek aliyên siyasî em bêjin YPG yan Yekîneyên Parastina Gel û YPJ amade bûn ku dakevin qadê. Ez dibêjim ji xwe ji xwe partiyek wek partiya PYD jî ku niha desthilata defakto ye li li Rojava dibêjin dibên wexta ku 2000 ew di di bernama xwe ya siyasî dibêjin 2012 dersek bû ji bo wan ku hêzekê amade bikin û bi rastî jî hêza wan li Başûr û li Bakur li hinek deverên din hatibû dihate amadekirin 2012 derfet bû ku êdî ew hêz li li Rojava bi awayekî fermî were damezrandin. Baş e ev ji bo Kurdan bû. Gelo Erebên Sûrî jî ti ti ew jê girtin? Yanî ti wêrekî yan jî ti moral ji wan tiştê ku li Qamişloyê çêbûyî yanî jî li herêmên Kurdên Sûrî çêbûyî wergirtin? Yanî ev ya pirse gelkî baş e ji ber ku wexta ku 2012 çêbû êdî Kurd dîsib helwesta xwe yan gelek Ereba rexne dikir digotin çima Kurd bi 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 hêzeke meztir beşdarî protestoyên dijî rejîma Sûriyê nabin. Kurda bersiv da digot çima 2014 de derfeteke zêrîn bû ji bo çara dibibûre derfeteke zêrîn bû ji bo opozisyona em bêjin Ereb ku piştgiriyê bikin wekû sûdê ji wê yekê bigirin ku ew jî daxwazê xwe bidin pêş lê wê çaxê Salih tu jî dizani û her kes jî dizani ku tenê çend nav bûn yanî wekû çend kesayetiyên navdar yên opozisyonê piştgiriya Kurda kir ji ber ku tabiekî wênî Kurdî hebû Nedixwestin bi 100% piştgiriya wê bikin û wê çaxê jî opozisyona Sûrî ne bi rêxistin bû, ne tevhev bû, ne li ser hev bû û her wiha ne wêrek bû wek ku piştî 2012 rewş hat holê. Sîrwan berî çend rojan li Bursayê jî dîsa ewa Amedsporê de hinek pirsgirêk derketin li yarîgehê. Yanî Tu girêdanan merî dikarê di vê derbarê de hev ra çêkê, em naxwazin bi awayê wê em bibêjin nijadperestî de herin, em dixwazin bes awayê wê ke çawa tiştekî werzişî dikare were veguhertin bibe tiştek mebestên siyasî di pişt de bin yanî. Wilo ye, rast e, ew li Qamişlo bû a din jî li Amedê ye yan jî li bajarên din yên Tirkiyê tiştê wilo çêdibin. Lê ji ber ku Kurd xwedî yanî mesela wan dozek wan heye, Bi her bi her alavî hestên xwe yanî nasnameya xwe derbirîn dikirin. Yek ji wan jî tîmên werzîşê ne yanî tîma Cîhad li Qamişlo ya Amedspor li Amedê evana beşek in ji derbirîna nasnameya Kurdan heger çi çi Kurdên normal bin jî yan heta tevgera siyasî jî ku xwe nêzîkî wê dike. Ji ber li wexta 2004 a ew bûyer çêbû bûyereke werzîşî bû 100% lê bi hemû faktorên ku gihişt Bû sedem ku bigihê wê qonaxê û şer derkeve. Helbet şer ji aliyê rejîmê û cemawerên tîma din ku ji Dêra Zorê hatibûn dest pê kir. Lê dîsê jî Kurd pê hisiyan di ku ev wekû komplo dibêjin, wekû komployê li dijî me yê hatibû plankirin û ti carî werziş û siyaset nizanin ji hev nayên veqetandin. Hevkarê me Sêrwan gelek spas ji bo va agahiyê. Spas Salih. Dengê Emrîka. Çavkaniyeka pêbawer ya nûçe û agahiyan. Bi rêya malper û platformên mîdya civakiya Dengê Emrîka, bala xwe bidin pêzanîn û nûçeyên cîhanê. ڕۆژی پێنجی مانگی سێی ساڵی 1991 ڕاپەڕین لە باشووری کوردستان دەستی پێکرد دژ بە دامەزراوەکانی. ئەو کاتەی پارتی بەعسی فەرمانڕەوای عێراق کە سەدام حسین سەرۆکایەتی دەکرد. هەموو ڕۆژێک شارێکی زیاتر لە دەسەڵاتی سەدام حسین ڕزگار دەکرا. خانەقین کە ئێستا بۆتە بەشێک لە ناوچە دابڕێنراوەکان لە هەرێمی کوردستانی عێراقدا لە هەمان ساڵدا ئازاد کرا. دڵشاد ئەنوەر پەیامنێری دەنگی ئەمریکا ڕاپۆرتێکی بۆ ئامادە کردووین. کەسایەتییەکی خانەقینە و لە ساڵیادی ڕاپەڕینی شارەکەیدا لە وێنەی لیوا حسێن مەنسوور دەڕوانێت کە پلەدارێکی بەناوبانگی خانەقین و برایەتی. موحسن مەنسوور دەڵێت خانەقینییەکان نیگەرانن لە دەسەڵاتی عێراق کە ئێستا باڵادەستە بەسەر شارەکەیاندا. وەک وتم خەلکی دوعایەوەکە کە تەمەنی بمێنێ رۆژی دوای ئەمە ببینێ چۆن زەمانی بەعس دوعایەوەیان کرد کە وتیان رۆژێک لە تەمەنمان بمێنێ و خانەقین بە ئازادی ببینین بەداخەوە ئێستا ئەڕۆی رەنگە خەڵک بڵێ هیچی تیا نییە بەڵام زەبر و زەنگ زۆرە لە خانەقین لە دایرەکانە لە گەڵ خەڵکە بەڵام خەڵکەر دڵی لە لای کوردە و. لە ڕۆژی یانزەی سێی ساڵی 1991 ڕاپەڕین خانەقینی گرتەوە. بەڵام شارەکە تەنها شەو و ڕۆژێک لە ژێر دەستی کورددا بوو، دواتر حکوومەتی بەعس کۆنترۆڵی کردەوە. لە ساڵی 2003 جارێکی تر خانەقین لەلایەن کوردەوە کۆنترۆڵ کرایەوە و 14 ساڵ کورد حوکمڕانی بوو، بەڵام لە 17 ی ئۆکتۆبەری ساڵی 2017 عێراق خانەقینی گرتەوە و تا ئێستا لە ژێر کۆنترۆڵی عێراقدایە. خانەقینییەکان نیگەرانن لەوەی کورد نەیتوانیوە پارێزگاری لە شارەکەیان بکات. داخی ئێمە لەوایە کە جارێک و دوان و سیان دووبارە ئەکەوینەوە ژێر دەستی کەسانێک کە خاوەنی ئەم شارە نین. هەڵبەتە خەمخۆرییەکەی ئەبێ بە جۆرێک بێ کە خۆمان ئاوڕی لێ بەینەوە، خۆمان خەمی بخۆین، لایەنە سیاسیەکان خەمی لێ بخۆن، حزب و لایەنە کوردیەکان خەمی ئەوەیان بێ کە ئەم میللەتە لەگەڵ ئەوانایە بۆ وا وێڵیان ئەکەن، بۆ وا سەرگەردانیان ئەکەن و لێیان دوورەکەونەوە. زۆربەی دانیشتوانی خانەقین کوردن. سەرباری بوونی ئاڵای کوردستان و ئاڵای لایەنە کوردیەکان بە شوێنە گشتیەکانی شارەکەوە، بەڵام دەسەڵات لای هێزە عێراقیەکانە. ئێستا بەڕاستی خەڵکی ئەو شارانە بەتایبەت کەرکوک و خانەقین سەیرەکەی متمانەیان بە سەرکردایەتی کورد نەماوە بۆ ئەوەی جارێکی تر ئەگەر کورد بگەڕێتەوە دڵخۆشی و دڵنەواییان هەبێت لەو شارەیە. موحسن مەنسوور دەڵێت، هەرچەندە عێراق لە خانەقین باڵادەستە، بەڵام دانیشتوانی شارەکە دڵیان لای کوردە. جێی داخ ئەوەیە کە هەر سەرکردەیەکی سیاسی کورد نازناوێکی دانا بۆ ناوچە دابڕێنراوەکان. لە هەموو ناوەکان گەورەتر ئەوەیە کە بڵێی بێنازەکانن، ناوچە بێنازەکانی کوردستان. چونکو بەداخەوە کەس ئاوڕیان لێ ناداتەوە. نە بە حکوومەتی هەرێمەوە، نە بە قیادەی سیاسی کوردەوە، نە بە کیانە سیاسی و لایەنە سیاسییەکانیشەوە. لە ڕاپەڕینی ساڵی 1991 ەوە تا ئەمڕۆ کورد دووجار خانەقینی کۆنترۆڵ کردووە و هەردوو جارەکە لە دەستی دەرهێنراوە. بەڵام ڕوون نییە جارێکی تر دەرفەتی کۆنترۆڵکردنەوەی خانەقین بۆ کورد دەڕەخسێ یان نا. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، خانەقین. Erdhejên kujerên meha borî li Tirkiye û Sûriyê encamên ziyanker li dû xwe hiştin, bi deh hezaran kes hatin kuştin, hejmarên gelek mezin birîndar bûn û wêraniyeke bêhempa li dû xwe hiştin. Ji wan ziyanan jî li parêzgeha Idliba Bakur Rojavayê Sûriyê nexweşên penceşêrê ku Diktor hişdariyê didin ku ew nikarin bigihînin dermanên guncaw û nexweşxane di demekê de ku qerbalix gelek li wan çêbûye bi taybetî jî nexweşên penceşêrê. Raporta Dorian Jones ji Stenbolê agahiyên bêhtir hene. Li nexweşxaneyek ya parêzgeha Idlibê li Sûriyê ku ji aliyê çekdaran ve tê kontrolkirin, Îbrahîm Ehmed El Umer çareseriyê bo penceşêra qolonê werdigire. Heta vê dawiyê wî derman li Tirkiyê werdigirt. Ez ditirsim ku nexweşî belav bibe lewra ez çûm Tirkiyê ji ber ku dermankirin li wir dirustir û baştir e û alavên baş wekû X-ray û tiştên din ji bo dermankirina min hene. Penceşêra min zehmet e. Deriyê Sinûriyê Babilhewa navbera Sûriyê û Tirkiyê ji bo gelek nexweşên Sûrî derfetekî jiyanê bû. Sûriyên nexweşiyên giran hene, çareseriyeka baş û bêberamber li nexweşxaneyên Tirkiyê werdigirtin. Lê erdheja vê dawiyê ya meha du piraniya avahiyên saxlemiyê li herêmê wêran kirin û çareseriya nexweşiyên penceşêrê hatiye rawestandin. Nêzîkî 85 ji sedî ji nexweşên penceşêrê yên herî giran ji nexweşxaneyên Tirkiyê re hatine şandin ji bo wergirtina dermanê bergirî û tîşkan. Ji bilî testên ku li deverên derveyî kontrola hikûmeta Sûriyê nînin. Her wiha erdheja li Tirkiyê û Sûriyê bandoreke mezin li nexweşên penceşêrê kir. Gelek ji Tirkiyê vegeriyane bi hejmarên ku ji şiyanên navendên penceşêrê zêdetir in. Karmendên grûpên harîkariyan digel nojdarên Sûrî karekî lezgîn dikin bo avedankirina bingehên pizişkî li Idlibê. What we need is to provide emergency. Tiştê ku em hewce ne ev e ku em dermanên kîmyevî yên lezgîn ji bo her cure tîmoran peyda bikin. Ev gava yekê ye. Pêngava din, piştgirîkirina gîhandina xizmetên radyoterapiyê li bakurê rojavayê Sûriyê ye bo kêmkirina zextên ser nexweşxaneyên li Tirkiyê û hêsankirina gîhandina nexweşan ji bo radyoterapiyê ye ku bo wan nexweşan demûdest û bi bandor pêwîst e. Kempêna bi navê Parastina Nexweşên Penceşêrê li Idlibê daxwaza piştevaniya nêvneteweyî dikin ku xuya nakit li demekî zû bi cih bibe. Her rojê me nexweşên Sûrî hene ku tên destnîşankirin. Wan kesanê ku nikarin vegerin Tirkiye û hin nexweşên din jî li Tirkiyê hene. Hinek ji wana asê mane, hinek ji wana jî vegeriyane Sûriyê. Û ji bo wan ji ber nebûna dermanan em gelekî zehmetiyê dibînin di xizmetguzariyan de bi şiyanên lawaz ên ku li ber destê me hene pêşkêş bikin. Îbrahîm Ehmed El Umer û nexweşên wekî wî çareseriyeka lehwaz werdigirin, lê hîvî dikin piştgirî û harîkarî li demekî nêzîk bigehte wan. Raporta Durain Jones, Hêlîn Sindî, Dengê Amerîka. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دی سیەوە هەر دوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان. لەگەڵمان بن. پێنج کۆچبەر گیانیان لەدەستداوە لە ئاکامی نوقمبوونی بەلەمێک لە کەناری باشووری ڕۆژاوای تورکیادا، ئەمە بە پێی لێدوانی پاسەوانەکانی کەنار دەریا و دەشڵێن توانیویانە ژیانی 11 کەس ڕزگار بکەن، لە کاتێکدا یۆنان دەڵێت پێنج کەسی ناو هەمان ئەو بەلەمەی لە نزیک یەکێک لە دورگەکانیەوە دۆزراونەتەوە. پاسەوانەکانی کەنار دەریا لە تورکیا دەڵێن پاش ئەوەی زانیاریان پێگەیشتووە سەبارەت بە بەلەمەکە کە کەوتووەتە ڕێ، دەستبەجێ گەیشتوونەتە شوێنی بەلەمەکە و توانیویانە 11 کەس ڕزگار بکەن و یەکێکیش لە ڕزگاربووان منداڵە و براونەتە بەندەری دیدیم و دراونەتە دەست کارمەندانی تەندروستی. پاسەوانانی کەنار دەریای یۆنانیش دەڵێن، تورکیا ئاگاداری کردوونەتەوە بەوەی 11 کەسیان لەناو ئەو بەلەمەدا ڕزگار کردووە و دەشڵێن پێنج کەسیان بە زیندوویی دۆزیوەتەوە لە نزیک دوڕگەی فارماکۆنیسی کە نزیکەی 19 کیلۆمەترێک دوورە لە بەندەری دیدیمەوە. ئەوانەی ڕزگار کراون بە پاسەوانە یۆنانییەکانیان وتووە سەرجەم 31 کەس لەناو بەلەمەکەدا بوون. پاسەوانەکانی کەنار لە تورکیا و هەروەها لە یۆنانیش دەڵێن، پرۆسەکانی گەڕان و ڕزگارکردنیش بەردەوام دەبن. چار ئەندامên تîma SpaceX Crew Dragon roja Şemiyê bi ewlehî daketin peravên Florîdayê û ji erka zanistiya pênc mehan li Îstgeha Ezmaniya Navnetewî vegeriyan. Tîma SpaceX demjimêr nehê êvarî bi dema Rojhilatê Amerîkayê bi paraşûtê daket nav avên peravên herêma Tampa û ew ji du ezmannasên NASAyê, ezmannasek Japonî û yek Rûsî pêk hat. Piştî firîneke nêzîkî neh demjimêran ji taqîgeha lêkolîna medarî li gor NASA li gor ku NASA SpaceX nîşan da. Di nav tîma Crew pênc ya ku di şeşê Cotmehê de li Floridayê dest bi erka xwe ya zanistiya rotinî kir. ئانا کیکینا یا 38 ساڵی ku di nav 20 salan de bû yekem Rûsî ya ku bi keştiyeke ezmanî ya Amerîka difire û fermandara firîna NASAyê Nicole Mann ya 45 salî yekem jina xwecihî ya Amerîkî cih girtin. Salih زۆر Ez dibêjim em gihîştin dawiya bernameyê jî. گرنگە. Rast e, rast e. Û ew jî metirsîdar e jî çawa yek karê ئێجگار ئێجگار ترسناکە. Bîner hêja li vir em digihine dawiya Kurd Connection a îro ta careke din bimînin di nav xêr û xweşiyê de. لای منیشەوە هەر لە خۆشیا جێتان بێڵین.